کارمان پەیوەند فەیزوڵا بابەتێکی بۆ ئامادە کردوین لە مەدریدا لە پایتەختی شاری ئیسپانیا وڵاتی ئیسپانیا وا دیارە بابەتەکانمان کللتورین لەوێ event ێک ڕێکخراوە کە چەندین هونەرمەندی کوردی و بەتوانا لەوێن لەوانە برادری خۆمی تایە لە ژەنیارەکان کاکە میر ئامانجە لەگەڵ بابان بە قانون و لە گۆرانی بێژەکانیش سیڤان عباسە ڤالان کەمالە لەگەڵ نەورەز عومەرە با پێکەوە بینەری ئەم ڕاپۆرتە بین. سڵاوتان لێبێت ئەم کاتەتان باش من لە مەدریدم لە ئیسپانیا ئەمڕۆ فستیڤاڵی نەورۆز و بەهار لێرە ڕێکخراوە نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان لە ئیسپانیا بە هەماهەنگی لەگەڵ باڵیۆزی عێراق لە ئیسپانیا و بە چاودێری وەزارەتی ڕۆشنبیری و بە ئامادەبوونی نوێنەرایەتی وەزارەتی ڕۆشنبیری لێرە فستیڤاڵێک ساز کراوە لەم فستیڤاڵەدا نوێنەرانی کۆمەڵێک لە وڵاتان لێرەدا بەشدارن لەگەڵ پێکهاتە جیاوازەکانی کوردەکان لە ئیسپانیا و لەگەڵ هاوڵاتیەکی لە ئیسپانی لێرەدا بەشدارن لە فستیڤاڵەکە لە فستیڤاڵەکە بە ئامادەبوونی کۆمەڵێک لە هونەرمەندانی کوردستان و گروپی میوزیکی خاکە لێرە بە گۆرانیە ڕەسەنەکان و بە گۆرانیە کوردەواریەکان ئاهەنگەکە جوانتر ئەکەن لەوەی کە ئێمەش بەوان بڵێن کە ئێمەش بۆنەیەکی تایبەتی خۆمان هەیە ئێمەش لێرە بۆنەیەکی نەتەوایەتی ڕەسەنایەتی خۆمان هەیە پیشانی هەموو وڵاتانی بەیت کە ئەم بۆنەیە زۆر تایبەتە بە گۆرانی ڕەسناتکان و هەروە لە پاشانیشدا بە کۆمەڵێک گۆرانی کوردی هەڵپەڕکێ و پیشاندانێک نمایشێک هەڵپەڕکێی کوردی بە هاوڵاتیانی ئیسپانیا لێرە بەردەوامی ئەبێت ئاهەنگەکە و من لە دواییشدا گفتوگۆ ئەکەم لەگەڵ کۆمەڵێک لە هونەرمەندانەکان کە لە گروپی میوزیکی خاک لێرە بەشدار بوون. بۆ یەکەم جار ئەم فستیڤاڵە لە مەدرید و لە ئیسپانیا ساز بکرێت وەکو نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان تا چەند گرنگە بۆ ناساندنی کلتوری کوردی ئەم فستیڤاڵە لە وڵاتاندا ئەنجام بدرێت و کوردەکانیش بتوانن تیا بەشدار بن. بە ناوی نوێنەرایەتی حکوومەتی هەرێم لە وڵاتی ئیسپانیا بەخێرهاتنی کەناڵی کوردسات و میوانە بەڕێزەکان ئەکەم. گرنگیەکی خۆی هەیە جەژنی نەورۆز جەژنی نەتەوەی کوردە. گرنگ بوو بۆ ئێمە وەکو نوێنەرایەتی حکوومەت ئەم جەژنە بە ناوەندە ئەکادیمی و ڕۆشنبیریەکانی وڵاتی ئیسپانیا بناسێنین هەر لەبەر ئەوەش بوو کە میوانێکی زۆری ئیسپانی لە ناوەندە ڕۆشنبیری و ئەکادیمیەکانمان لەم هۆڵە کۆ کردبوویەوە و بەشێک لە کولتوری کوردیمان لە ڕێگەی مۆزیقا و هەڵپەرکی کوردی و گۆرانی کوردیەوە بە ئامادەبووان ناسان خۆشحاڵیی خۆیان هەبوو بۆ ئەم جەژنە جەژنی نەتەوەی نەورۆزی کورد بەڕاستی هەموو ساڵێک لە ئەوروپاش لە وەکو هەرێمی کوردستان ئەکرێتەوە ئەم ساڵ بۆ یەکەم جار بوو لە وڵاتی ئیسپانیا بەم شێوازە بەرفراوانە بکرێت پێشتریش بە سوپاسەوە بۆنەی نەورۆز لە وڵاتی ئیسپانیا کراوە بەڵام بەم شێوازە و بەم بەم فراوانیە خۆشحاڵ بووین کە بەشێک لە ناوەندە ئەکادیمی ڕۆشنبیرەکانی وڵاتی ئیسپانیا لێرە ئامادە بوون ئەمێ سوپاسی باڵوێزخانەی عێراق لە ئیسپانیا بکەم کە هەمانگێکی زۆر باشێ بوو لەگەڵ نوێنەرایەتی حکوومەت بە هەمان شێوە سپاس بۆ وەزارەتی ڕۆشنبیری کە بەڕێوەبەری نووسینگەی وەزارەتی ڕۆشنبیری وەزیری ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان لە وڵاتی ئیسپانیا ئامادە بوو دەشمان ئەوێ ساڵی داهاتوو وەکو نوێنەرایەتی حکوومەت ئاهەنگی نەورۆز بەرینە پەرلەمانی ئیسپانیا و میوانێکی زۆری زۆر و زیاتر لە هەم لە هەرێمی کوردستان هەم لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان هەم لە ناوەندەکانی ڕۆشنبیری و ئەکادیمی وڵاتی ئیسپانیا بانگێشتی ئاهەنگی نەورۆز بکەین جێگەی خۆشحاڵی بوو کە بەشێکی زۆر لە دیبلۆماتە ئیسپانیەکان و سەفیری وڵاتان لێرە ئامادە بوون. دەست خۆش بێت دەست خۆش بۆ ئەنجامدانی ئەم فستیڤاڵە ئێمەش دەست خۆشی لێ ئەکەین. کاک سیڤان ئێوە وەکو هونەرمەند کەمە لە فستیڤاڵەکە بەشدار بوون تا چەند گرنگە ئەنجامدانی ئەم جۆرە فستیڤاڵانە لە وڵاتانی دیکە و ناساندنی هونەری کوردی بە وڵاتان؟ بەخێرهاتنی کەناڵی کوردسات ئەکەم جەژنی نەورۆز پیرۆز بێت لە هەموو کوردێک هەرچەنە چەند ڕۆژێ دوا کەوتوین بەڵام جەژنی نەورۆزمان کرد لێرە بەڕاستی لەگەڵ گروپی خاکە توانیمان کە. مۆسیقای کوردی، گۆرانی کوردی، هەڵپەڕکێی کوردی ئاشنا بکەین بە وڵاتی ئیسپانیا لە شاری مەدرید. بەڕاستی جۆش و خرۆشێکی زۆر زۆریان هەبوو هەم ئیسپانیەکان هەم کوردەکانی ئێرە. هیوادارم ئەمە بێتە کولتوور لە زۆرینەی وڵاتان ئەم جۆرە ئەم جۆرە ڤیستیڤاڵانە بکەن بۆی بتوانین لە زۆرینەی وڵاتان هونەری کوردی بە دنیا بناسێنین. دەست خۆش بێت دەستان خۆش بێت کاک پالان پێمان بڵێ لەوەی کە ئێوە وەکو گروپی میوزیکی خاک بەشدار بوون هەمیشە ئەڵێن لە ڕێی هونەرەوە ئەتوانین پەیامەکانمان بگەیەنین بە هەموو جیهان. زۆر بەخێراتنیەوە ئەکەم جەژنی نەورۆز پیرۆز بێ لە هەموو کوردێک لە هەر جێیەکی جیهان بەڕاستی ئێمە لەبەر مانگی ڕەمەزانی پیرۆز ئاهەنگەکەمان خستە دوای ڕەمەزان بۆیە ئەمڕۆ ئاهەنگی نەورۆزمان گێڕا بە سوپاسەوە بۆ گروپی میوزیکی خاک ئێمە لێرە بەرهەمێکی شادی باشمان پێشکەشکی هەم خەڵکانی کورد لە وڵاتانی دیکە وڵاتانی لە وڵاتی ئیسپانیا هەم کۆمەڵێک سەفیر و نێدراوی وڵاتە وڵاتانی جیاواز ئەوە ئەوە دەرەخا کە ئێمە جەوی ئەو هاوڵاتیانە هاوڵاتیە بیانیانە ئەبینین ئەبینین کە کولتور و گۆرانی کوردی چەند گرنگە و ئەتوانێت جەوی تەنها کورد نا کۆمەڵێک خەڵکی غەیرە کورد خۆش بکا کە لە زمانی ئێمە تێناگەن لە لە کلتوری ئێمە تێناگەن بەڵام زۆر زۆر خۆشحاڵانەیە لەگەڵ ئێمە هەڵەپەڕن تێکەڵی گۆرانەکانمانە بن کەواتە ئەمە ئەوە دەرەخات هونەری کوردی پێگەیەکی بەرزی هەیە نەک تەنها لە کوردستان لە دەروی کوردستان لە هەموو جیهان زۆر خۆشحاڵم کە لە خزمەت ئەو خەڵکە خۆشەویستە بووین هیوادارم بە دڵی هەموو لایەک بێ ئێوەش دووبارە لەشتان ساغ بێ بەخێراتن. بەرهەمەکانتان زۆر تایبەت بوو. دەستان خۆش بێ. بەخێراتن. زۆر سوپاس دەستان خۆش بێ. بە خۆشحاڵیەوە لەوەی کە کوردەکان لە ناو لە پارچە جیاوازەکانی کوردستانەوە لەگەڵمانا بوون ئەمڕۆ لە ئاهەنگەکەیا بەشدار بوون. پێمان بڵێ تا چەند دڵت خۆش بوو ئەمڕۆ فیستیڤاڵی نەورۆز بەرهەمی کوردی کۆمەڵێک کوردی دیکەت بینی؟ لە ڕاستیە ئیمڕۆ بۆ من زۆر زۆر جیاواز بوو دیارە نەورۆز بۆ ئێمە وەکو هێمایکە هێمای بوون هێمای سەرکەفتن و هێمای یەکگرتووی لێرە من هەستم بەوە نەکرد کە خەڵکی بەشێکی جیان خەڵکی شارێکی جیا هەر هەمومان هاودەنگ بووین هاوڕێکانم لەلام بوو یەکیان خەڵکی سلێمانی بوو ئەو یان خەڵکی عەفرین بوو ئەو یان خەڵکی ئەماردین بوو و زۆر زۆر خۆشحاڵم خۆشم خەڵکی سنێ ڕۆژهەڵاتم و بەڕاستی ئیمڕۆ زۆر زۆر چێژمان بینی لە نەورۆز و بە تایبەت نەورۆز لە ئیسپانیا کەمە هیوادارم زۆرتر بێت و هەردەمیش هەر خۆش بن و سپاس بۆ ئێوەش. کاک دەلیل وەکو نوێنەرایەتی وەزارەتی ڕۆشنبیری تا چەند گرنگە ئەم فستیڤاڵانە ئێوە بە جیا لە وڵاتەکانی دیکەش ئەنجام بدرێت؟ سپاس بۆ ئێوە سپاس بۆ کورسات. دیارە ئەمڕۆ جەنابتان ئەزانن نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان لە ئیسپانیا و بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ڕۆشنبیری و لاوان و چالاکی ئەنجامدا بە بۆنەی جەژنی نەورۆز و ساڵی کوردی ئێمە ئامانجمان لەوە تەبەن پێشەوە سوپاسی ئەبێ گروپی موزیکی خاک بکەین کە ئێمە هەمان بووین لەگەڵیان و هاتنە ئێرە و ئەو چەندین بەرهەمی موزیک و گۆرانیان پێشکەش کرد ئامانجی ئێمەش لەوەیە کە بتوانین لەم ڕێگەیەوە پردێکی پەیوەندی لە نێوان گەلی ئیسپانیا و گەلی کورددا دروستکەین و بتوانین کلتور و توراس و ناسنامەی خۆمان لە هونەر و ئەدەب و بابەتەکانی دیکەی کلتوریە بە گەلی ئیسپانیا بناسێنین ئەمڕۆ بەشێک لە سەفیری وڵاتان لێرە و بەشێک لە خەڵکی ئیسپانیا لێرە ئامادە بوون ئەمە بۆ ئێمە گرنگە کە بتوانین هونەرەکەمان ئەدەبەکەمان کلتورەکەمان بە گەلان بناسێنین و ئامانجی ئێمەش ئەمڕۆ لەوێ بوو هەم بەرز ڕاکردنی جەژنی نەورۆز بوو هەمیش بەم جل و بەرگ و بەم موزیکە کوردیە ڕەسەنەوە لە ڕێگەی تیپی موزیکی خاکەوە ئێمە توانیمان موزیکی خۆمان کلتوری خۆمان هەڵپەڕکێی خۆمان بە گەلی ئیسپانیا بناسێنین. ئەمڕۆ لێرە فستیڤاڵێکی تایبەت بوو بە بەرهەمی کوردی، بە ناساندنی کلتوری کوردی، بە ناساندنی هەڵپەرکێی کوردی بە گەلانی ئیسپانیاش پێیان وتن لەوەی کە ئێمەش بۆنەیەکمان هەیە، بۆنەی تایبەت بە خۆمانە، ڕەسەنایەتی و نەتەوایەتی ئێمەی پێوە دیارە. زۆر سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئێمە بوون.